شکاندی ئابڕووی چەمەن بەڕووی ئابدارەوە، شکاندی نرخی نەستەرن بە زوڵفی موشکبارەوە. چمە لەمەی لەنەی لە جام ئەگەر بەلەنجە بێتەلام، بەڕووی تابدارەوە بە چاوی پڕخومارەوە. عەرەق نییە لە عالەما کە لابەرێ لە دڵغەما، جگە لە قەترە ئارەقێ لە ڕوود کە دێتە خوارەوە. نیشانی من جەمالی تۆ، بەراتی من ویسالی تۆ، خەیاڵی من لە خاڵی تۆ بە عیشوە لێم مەشارەوە. عەزیزەکەی حەبیبی من، نیگارەکەی تەبیبی من، کە شەقبەرێ ڕەقیبی من وەرە بە سەد ویقارەوە. فیدایی خەد و قەدی تۆ چەمەن بە فەوجی گوڵیەوە، بە بولبول و بە چڵیەوە بە قومری و هوزارەوە. فەرەنگڕووی زەنگموو عەجەم سیاق و ڕووسخوو، ئەناسرێکە کوردە زوو بە پێچی لار و خوارەوە. نیساری زوڵفی عەنبەری هەموو وڵاتی گوڵعومەر، بە عەرد و بەرد و دارەوە بە ئاوی سەرچنارەوە. ئەمن گەیاندمە ئەنوەری فنوونی شیعر و شاعیری، ئەتۆ گەیانتە سامری بە چاوی سیحرکارەوە.